جەژنە جەژنی ڕەمەزانە، هونەرمەندە میلیەکانە، ئەمە دیاری هونەرمەندانە، لە پێشا بۆ سەر قەبرانە، پاشان گەڕان بۆ ماڵانە، نوقڵی بسک بۆ گیرفانە. بۆ گیرفانە بۆ گیرفانە. ئەی هاوار تاقەی دەرگایە، ئەمڕۆ میوان وەکوو کایە، هیچیان ناناسم بۆ خوایە، عادەتی کورد هەر ئاوایە. هەر ئاوایە هەر ئاوایە. کورە بیکە بۆ خۆ ئاترێ جەژنی ڕەمە ئەزانێ، بیکە بۆ خۆ ئاتر جەژنی ڕەمە ئەزان، هاتوو چۆی ماڵمان بە بەڕۆوە زەحمەت بە ئەزانێ، هاتوو چۆی ماڵمانێ بە زەحمەت بە ئەزان. برنج و قەیسی بەیانیان چاکی ئەخوا وەستا عوسمان، گۆشتی مەولووە و بەلاشە، ئەڵێن بۆ ماعیدە باشە. ئەڵێن بۆ ماعیدە باشە. ئەم عادەتە کێ دایناوە؟ ئێستا لە لای ئێمە باوە، بۆ نوقڵێ دنیا گەڕاوە، هەردوو گیرفانی ئاوساوە، پڕە لە چکلێتی قاوە، دڵی لە کەس نەیێشاوە. دڵی لە کەس نەیێشاوە. ئەی داوەی بێ داوە کەس نییە. بینەرانی هێژا و خۆشەویست، ئەم کاتتان شاد، پیرۆزبایی جەژنی ڕەمەزانتان لێکەین. هیوادارین هەموو ڕۆژێکتان هەر خۆشی و جەژن بێت. خۆمان بە بەختەوەر ئەزانین بە ناوی هونەرمەندە میلیەکانی شاری سلێمانیەوە کە ئەم بەرنامە تایبەتەمان بۆ ئامادە کردوون. وەکو هەموو جەژنێک بۆمان ئامادە کردوون. کاومە ژان عەفو. وەکو هونەرمەندە میلیەکانی شاری سلێمانی کە وەکو هونەرمەندەکان میلیەکانی شاری سلێمانی هەموو جەژنێک. کەوا لەسەر ئەو حاڵەتە پێمان خۆشە کە وەکو هونەرمەندە میلیەکان جەژنانەیەکتان بۆ ئامادە بکەین و ڕاست دەکا. ئەرێ کاکە تۆ توتی براکەم. ئێ خۆ من هیچ جانە نیمە، من بۆیە ناوبەرە. من چی کاکە تۆ پیرۆز دەفەرموو تۆ پیرۆزای. من نایکەم، تۆ لەوان چوار پەرداخ ئاو داوە بە من هەر تەقیت، نازانم منە بۆ چێ ناوبەرە، دەبزانم بە قسە ناکەم. هیوادارین بەرنامەکەمان جێی ڕەزامەندی ئەوی بەڕێز و خۆشەویست بێت. وایە. کاک عومەر گیان فەرموو ئەگەر تۆ پیرۆزبایی خۆ دەکەی. نە باش من قسە ناکەم، فەرموو دەی پیرۆز بێ یاڕەبی. هیوادارین هەموو ڕۆژەکان هەر خۆشی و جەژن بێت و لەم بەرنامەیە کە بۆمان ئامادە کردوون هەر سێ ڕۆژەکەی جەژن ئەبینە میوانتان و بەو هیوایی کە بتوانین هەندێک ماندوێتی مانگی ڕەمەزانتان بحەسێنینەوە و بە ئاواز و گۆرانیەکانمان خۆشی بەوەی بەڕێز و خۆش. هەر سێ ڕۆژەکە بە من تاقیتەکەم چی بکەم؟ بابە کاکە ئێمە نەمان و ئەو هونەرمەندە میریانە ئەی تۆ بۆ پێوە نەوتون کاک عومەر؟ ئێ پێم وتن بەس کێ ئەڵێ یەن؟ ئەی مۆبایلە شتێکە بێنێت خوا. ئەجا من بار وەڵا خۆێ نایکەم. بۆ چیتە؟ ئاخ برا عومەر تۆ مۆبایلی پێت خوا. بەرە وەڵا پێمە. باش تۆ جاران مەخزەنی کڵاشنکۆف دەبەزە مە چی وەرە ئێستا؟ بێ قەزا بێ ئێستا زەمان زەمانی عەولەمەیە خەڵک فڕی چوە سەر مانگ. من زەلام ئەناسم دێکەیان ئیسەش دێنە سوری یە چواری لەمە پێ. دە باش ئەی تەلەفۆنی ناکەی بزانە نا حەزەکەی خۆ قسەیان لەگەڵ بکەم ڕا دەبێ دی من جەماعەتم تۆ ئەوە دانێ عومەر جان. بەڵێ. ئەزانی چۆنە باوکی باوکم نەوکو ئەوانە نییە. ئێ. تۆ ناتوانی گۆرانیەکمان بۆ بڵێی. گۆرانی بۆ بڵێم؟ ئەی چی گۆرانیەکمان بۆ بڵێ یەکەم حەڵقەیە بەشکم. باشە بەس کاک رزا من یەک شتم هەیە عاجز مەبە تۆ بەس جەژن ئەو دەشت منێنی دەمو چاوم توخوا لە چەرەس و چکلێت و شتی وا بەخوا عومەر جان مەقسەم ئەوە نییە دوای جەژن تر مەرحەبایشم ناکەی. ئەخۆ مەسەلە ئەوە نییە بەڵام ئێمە وەک هونەرمەندە میلیەکان بەڵێنمان بە جەماوەری خۆشەویستەکەمان ناوە بە هاوکاری تەلەفزیۆنی گەلی کوردستانی خۆشەویستیش کەوا جەژنانەیەک پێشکەش بە ئەو جەماوەرە ئێ باشە وەڵا من سوپاسی تەلەفزیۆنی گەلی کوردستان ئەکەم الحمدللە ئەم جارەش ژەمیان بەسەر کردۆتەوە بەڵام مەقسەم تۆیە تۆ خێرا خێرا ئەم بینی هەر مەرحەبایشمان ناکەی وام جەژن ناو جەژن نازم لە چکلێ دەچم و من هەموو جەژن یانی من عومەر جان تا ئەوەش مەرحەبا ئێستا ئەگەر ئەتوانی گۆرانیەکمان بۆ بڵێ بە ساقەم تاکو وانەیەم باشە. باش لە ڕایز نەچم تا وانێ نا. تۆ بیڵێ ئیتر لە بە ساقەم باشە. بەسەر چاو بی مشکیلە نیە بەسەر چاو. ئەو منیش وردە وردە ئەو شتانە حازرەکەم باشە بە قوربان. باشە من گۆرانیەکە بۆ بڵێم. ئازیز منێ خۆش مە بزەی چاوێ. بەلام بە بەندی داوێن هەرگیز ناجات لێ نابێ لە ڕاوێ کە بان دەکردم بە ئەڵقەی زنجیر تەمامم بۆ تۆ بوو ئەسیرێ ئەسیر تەمامم بۆ تۆ بوو ئەسیرێ ئەسیر. عزیز بە ئەڵقەی زولفی ڕەشماری وەک بەرژی لاداوار بۆ نای گوڵناری بە دوو لێوی ئایام وەکو پاساری ئەچبێنی نەغمەی عیشق و دڵداری مەگەر بە مردنێ تۆ بچیە لە بیر تەمامم بۆ تۆ ئەسیر ئەسیر تەمامم بۆ تۆ ئەسیر ئەسیر. عزیز سوێند دەخۆم با سەر و گیانت بە باڵەخانەی سەر خیابانت مەگەر سەر بنێم سەر شرکەی ڕانەیەت ڕازی باجارێ ببمە قوربانت کە دڵێ ڕق نەبی لێم نەبی سویر تەمامم بۆ تۆ ئەسیر ئەسیر تەمامم بۆ تۆ ئەسیر ئەسیر. بیری هاتووە جا بە بیرمەوە کەس نییە واتاوان دڵگیریمەوە نابینم هیچ کەس ئەحواڵ بپرسێ بێتە ڕوخساری بیریم بپرسێ ڕیشم سپی بوو بووم بە پیاوی پیر تەمامم بۆ تۆ ئەسیر ئەسیر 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 تەمامم بۆ عومەر گیان دەمت خۆش بێ زۆر سپاست دەکەم بەس وەڵاهی ئەو گۆرانیە موناسەبەتە نەبوو بۆ جەژن. بۆ بەدڵ نەبوو؟ نە قەینا بە دڵی نەڵێم بۆ جەژنە بۆی بۆ جەژنانە دڵی ئەو خەڵکە. ئەزانم چی ئەڵێی کاکە ئێوە حەزتان بەس دەم گۆرانیان نییە ئەوە تەوێ ئەی باشە قەینا باوکی باوکم ئەخێ جەژنانە یەعنی چی؟ باشە ئێستا زان کێ بوێنم بڕوا دەبێ ئێستا گۆرانیبێژێک بوێنم بەس لە تەلەفزیۆنی شاشە 24 دەرکەوێ بەس زل بێ. نە بابا. تۆ بۆ زان کێ بوێنم بزان ئێستا من ئەچم بزانە خۆم ئەزانم کێ دەوێ خۆ ئا ئیستا ئێمە بە یارمەتی. ئاخر وەرە. نا نا بە یارمەتی خۆم ئەزانم کێ بوێ. متی ئەوە نایەڵێت. ئەبێ کێ بێ گۆرانی بێژێ؟ وەرە بە قوربانێ بم. سلام علیکم تۆ خۆ ان شاءاللە شتێکیش بێنم کوڕە یاخوا بەخێر بێی سەر ئەو چاوە. سلام علیکم سەرچاوم لە کاک چیای فەریدون کاک گیان جەلال بەخێر بێی باشین لە چیای بەخێر بێی کاک خێر بوو ناردووت بە دواما. بەخێر بێی جەژنت پیرۆز بێ کاک جەژنت فەریدون پیرۆز گیان. بێت خۆش بی سپاست دەکەم. وەڵایی وەکو یاخوا بەخێر بێی. پێشتر خۆش بی. باسمان کرد ماوەیەک لەمە پێش وابزانم بە جەنابیشتمان وتبوو ویستمان بە بۆنەی جەژنی ڕەمەزانەوە بەرنامەیەک بۆ بینەرانی خۆشەویستی تەلەفیزیۆن ئامادە بکەین و. من با بیڕازێنێتەوە. سەرچاو. منیش بە ناوی گشت هونەرمەندانی میللی شاری سلێمانیەوە پڕ بە دڵ پیرۆزبایەکی گەرم ئاراستەی سەرجەم شاری سلێمانی و کوردستان بە تایبەتی ئەکەم، هیوادارم هەموو ڕۆژێکیان هەروا خۆشی و شادی بێت، ئیشەڵڵا ئەم جەژنە ئەبێتە مایەی ئاشتبوونەوەی گشت هەموو لایەک و خۆشی و شادی. خوا بەخێری ماشەڵای دایکی گۆڕیوەتی سەیری کە تێشیرم کردووە بۆ درێژ کراوە. وەڵا کاکە جان یاخوا بەخێر بێی کاک فەرەیدون جان. کاک ئەمە نایەڵێ منیش قسە بکەم بەرنامەکەی لە من تێکاوە. خۆم زانی بانگت کردم بۆ قەزیەی کرێ خانوەکە بوو کرێ خانوەکەم ناردبوو کاک جەزا جان. وەڵایی براکەم ئێمە مانێ دیاریەکمان پێشکەشی بۆنەی جەژنەوە ئیتر نازانم ئەوە گەر کاک عومەر. ئەرەوەڵا ئەرەوەڵا گەر شتێکمان بۆ حازر کەی بە کاک عومەر وتی گۆرانیەک گۆرانیبێژێک ئێستا بۆ وێنم هاوڕێی خۆمانە و ئیتر ئەیڕازێنێتەوە. وتم کوڕی چاکە وتم زۆر هەست ناسکێکە وتم. ناسکێکی ئەرەوەڵا وتم کوڕێکی زۆر موحتەرەم و ڕێک و پێکە. یاخوا بەخێر بێی. تۆ نازانم تۆ چیەکەی بە دیاری بۆ ئەو. پرسیار شتی لێ بکە. کێ لە پرسیار زان جواب باتەوە کاک خۆ بەوە نییە. ئینجا پرسیاری چی لێ بکەم؟ وەڵا پرسیارێکی لێ بکە بزانین زانین شتە زانین. جا وەڵایی من ئەمەوێ تۆ بزانم پێی بڵێ شتێ هەرچیەک بڵێی دواتر بیڵێتەوە بزانم باشە فەرموویەکتان لێ کردین ئێمە هاتینە. وەڵایی داوای لێبوردن ئەکەم. لەم میوانداریەی ئێوە. تۆ یەک یەک هەڵگرە بە ساقە. ئێ خۆ چوار چوار هەڵی ناگرم ماڵت نەشێوێ. ئاخر دەمەی بەرەوە ماڵ برا خۆم بەرات هەر لێرە بیخۆ. وەڵا لێرەش ئەیخۆم. بەرات کەی خاڵی گیرفانی. ئێ ئەمە بکە مە گیرفانی. تۆ بیخۆ ئەمە بەوە من قەیناکە. لەسەر لەشم ئەمەی خەنە گیرفانی منەوە تێکڵا. کاکە گیان ئەوە با هەرچیەک بڵێت لە دوامانە بیڵێتەوە بزانم. ئەرە وەڵا حەزەکەی هەرچی ماوم بە دوامانە بیڵێرەوە باشە. فەرموو. سوراحی. سوراحی. پەرداخ. پەرداخ. مێز. مێز. یەک سێو. دوو سێو. من ئەڵێم یەک سێو ئەڵێ دوو سێو. تێکەڵ. غەڵەتە کاک فەرەیدون گیان. غەڵەتە؟ یەک سێو. دوو سێو. دوو سێو. غەڵەت. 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 ها؟ غەڵەت. تەواو تۆ خۆ پرسیارێکی لێ بکە. تۆ باشە وەڵای کاک مەرجان نازانم یانی لەوە ئەچێ تێ نەکەوێت. با با بزانم بۆ تێ ناکەوێت بزانم. باشە هونەرمەندێکی لای خۆمان هەر ئاو برادەری خۆشمانە هەر لە خۆی لەم ڕۆژانە چوو بۆ بەغا بۆ؟ ڕاست دەکا وەڵای. ئەوە فکرم کەوتەوە کاک جەزا لە سلێمانی چونکە مەعروفە شکور ئازادیە کەس داوای هەوێ لێ ناکا هەر بۆ ئەوە چوو بۆ بەغا لە سەیتەرەکان داوای هەوێی لێ بکەن. وەڵایی ئافەرم کاک ئەرە وەڵڵاهی. ڕاست دەکەی. باوکم لە من ناچێ. پرسیارەکانی هەمووی زانی بەخوا کاکە. وەڵا مەناعەت نیە هەموو سوالانە لە من کەن. کاکە وازی بێنە بە ساقی چاو. فەرقی مەڕ و باگردێن چیە ئەگەر زانی و زیرەکی. ئا مەڕ لێی هین ئەباڕێنێت باگردێن هەتا لێی هین ڕایکێشیت. نا. لە مەڕ بێی ئەباڕێنێت. ئەباڕێنێت. ئێ لە باگردێن دەبێ خۆ بباڕێنێت. ئەبێ خۆ بباڕێنێ هیلاکت دەکا. ئادەم نەیزانی گۆرانیی پێ بڵێ. وەڵا کاکە جان چارە نەماوە ئیتر تووش بوویت و ئەبێ هین بکەی. ئەرێ کاک عومەر وەبزانم پەیوەندی عەفوو بزانم کێیە تخوا. بەڵێ گیان. ئەڵێ ئەڵێ بەڵێ بەڵێ سەر چاو. ئەڵێ دوای ئەڵێ دوای فەرەیدوون جەزا عەبدوڵا. کامەیە جەزا وەرە تۆ بە من دایک ها بشکۆلەکەی تازە پێگەیوە. ئەی بۆ بە تۆ عومەرە بشکۆلە خۆ لە تۆ بشکۆلەترە بەس. ئەو بە سەری باوکم ئەو ساڵێک کە بیکەن بووکی دوو گۆڵی. دە کاکە گیان چار نییە وەڵا کاک فەرەیدوون جان بەقوربان ئەو گۆرانیەم پێشکەش کە بۆی کە ئەو بینەرە خۆشەویستانەش با دوایەوە. با بچمە دوای هیچ کاکە. سەر لە نوێ جارێکی تر لەسەر ڕێگە دەوەستاوەیەم وا ڕۆژگارم بوو بە شەو هەر نەهاتیە پێش چاوەیەم ئاخر بۆ پەریزادە گوڵاکم ئەی هەناوەیەم نازانم ژینم غەمە لەوەتی لێت بڕاوەیەم نازانم ژینم غەمە لەوەتی لێت بڕاوەیەم یاران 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 دەی چی بکەم دوورم لە یاران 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 چی بکەم دوورم لە یاران وەرە با ئاش بینەوە دەسکەینە مل وەک جاران وەرە با ئاش بینەوە دەسکەینە مل وەک جاران. حەکیمی زامەکانم ئەی مانگی پڕ تیری پەیشەوە تاریکەکانم لەوەتی تۆم ناسیوە سەرمەست و ماڵوێرانم لە دووری باڵای تۆیە خەمبار و پەرێشانم لە دووری باڵای تۆیە خەمبار و پەرێشانم یاران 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 چی بکەم دوورم لە یاران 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 چی بکەم دوورم لە یاران وەرە با ئاش بینەوە دەستکەینە مل وەک جاران وەرە با ئاش بینەوە دەستکەینە مل وەک جاران. دەرد لە ماڵم هێرۆ قژێ دلێ کردووە نیگرۆ دەمێکە چاوەڕوان بم شادم بە دیداری تۆ. وعدێکی ڕاستم بەرێ لەگە ئەڵم مەکە درۆ. بە فیدای چاوی تۆ بێ هەولێر و سلێمانی کۆ. بە فیدای چاوی تۆ بێ هەولێر و سلێمانی کۆ. یاران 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 چی بکەم دوورم لە یاران. یاران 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 چی بکەم دوورم لە یاران. وەرە با ئاش بینەوە دەستکەینە ناو دەست جاران. وەرە با ئاش بینەوە دەستکەینە مل وەک جاران. چاوجوانی پەریزادە شێتی چاوی ئەبینەیەم پێم خۆشە هەموو ساتێ لەسەر ڕێگا بتبینەیەم بەشکم دڵت چا ببێ دنیا هەودەمی ژینەیەم لەوەتی لە من دووری بۆ تۆمات و خەمگینەیەم لەوەتی لە من دووری بۆ تۆمات و خەمگینەیەم یاران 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 چی بکەم دوورم لە یاران. یاران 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 چی بکەم دوورم لە یاران. وەرە با ئاش بینەوە دەستکەینە مل وەک جاران. وەرە با ئاش بینەوە دەستکەینە مل وەک جاران. ڕاستی گۆرانیەکەی کاک فەرەیدون خۆش بوو بەس نازانم ئەو ئەمەرە ڕۆی چ گۆرانی بێشێکم بۆ بێنەوە جەزا عەبدوڵای نازانم بۆ نەهاتەوە. باشە ئاخۆ بوو ساعت سلام علیکم. خۆم سلام علیکم خۆم ئەرێ ئەوە لە کوێ بۆ خاتی خوارێ لە پاکستان هێناوتە؟ بڕوات هەبێ لەو حدودە هێناومەتەوە بەتەمای ڕۆشتن بوو. باشە لە پاکستان هێناوتە؟ ئەمە هێنام نیازی بوو لە ئێران خۆی پیاکە لە پاکستان خۆی وەرە کاکە نیازی ڕۆشتنم نەبوو تۆ بۆی کێ بە دیعایە ئارێ تۆ نەت لە کوێم دۆ دە تۆ کاکە بیڵە کاکە با جەژنێ پێ کاکە جان جەژن یەکیش کات یەکسەر ڵێن ڕۆشتون لە یەکسەر ئەرێ تۆ کاکە تۆ ئەگە بەرنامەی وا بێ من ناتوانم کاکە بەرنامە. باشە فەرموو دەمە قسە کاکە گیان بەخێر بێ لە هەر شوێنەوە هاتوو یاخوا بەخێر بێ کاکە جان پیرۆزبایی لێکەین ئەوەش نقڵەکەمان. بەس خوا دەست خۆش مەتر سەر یەک دانێ. ماساخم بەخێر بێ یاخوا جەژنی پیرۆز بێ. زۆر زۆر سپاس. بەرات نییە بە قوربان بیخۆ. بیخۆ بیخۆ. دە ئەی خۆم ئاخر دوای بەس. بڕوا دەبێ بیخۆیت. ئەی خۆم بەخوا. نا واز هێنا. شتیان بە قوربان. ئەبێ بیخۆی قاقەزەکەیم بەرێ. ئەبێ خابی لەوی بێم بۆ دایکم. کابراوتی بۆشەکان بێنەرەوە قاقەزەکەیم بەرێ. تی بۆشەکان بێنەرەوە کاک. بەم نیوە تۆ خۆت ساحێبە خۆم کردوومە. کاکە جزا جان. چی ڵێسان بۆ مەخۆی؟ تۆ بۆشەکان بەرێ ئێ بە قوربان. ئەرێ کاکە دە تۆ بیڵە بە قوربان با میوانیاری و کوڕ بکەین لە ڕێوە هاتووە بزانین ئەم کاکە زایە نازانم من ئێستا باسی ئەوی کە ئەڵێ بەس بەم نەڵێن عومەرە بچکۆل بەس کاک زا زۆر لەم بچکۆلەتریشە بە حەجمی تر نازانم شانسی خۆی و لەقەبیان کوڕە لێنە. تۆ بچکۆلە نەدوی لەم بچکۆلەتری تێیە. باش کاکە. سێیەکین کراین بە دوو پرتەقاڵەوە تۆ سەیری کە. وەڵای خۆ زۆر لێکی جوتن ڕاستەکە. کاک زا جان تۆ کە هاتووی بۆ ئەم بەرنامەیە ئایا هیچ مادەیە شتێک حازر کردووە کە بیکەی بە دیاری؟ بەڵێ حازرم کردووە بەس پێم خۆشە لە پێشا پیرۆزبایەک لە ئەو بینەرە بەڕێزانە ئەکەم بە ناوی خۆم و هەموو هاوڕێیانمەوە هەموو هونەرمەندانی میللیەوە زۆر بە گەرمی پیرۆزبایی خۆم ئاراستەی هەموو شاری سلێمانی ئەکەم هەروەها هەموو گەلی کورد بە گشتی. بەس عومەر ئەم نوقڵە نازانم قسەکانی لێ تێگەم. وەڵای تۆ شەرتەکەی وایە براکەم ئێمە نوقڵ ناین مەسەن بیبەیتەوە بەڕاستی. دووبارە پیرۆزباییتان لێکەم و هیوادارم ئەم جەژنە بێتە مایەی خێر و خۆشی بۆ هەموو لایەک هەتا سەر. کاکە جزا جان من یەک پرسیارم هەیە لەم بەرنامەیە. فەرموو. ئەسپێ لە باخەڵمە سەوزەڵێ خانم ئەڵێ ئەوە بۆچی یانی بۆچی ئەوترێ؟ یانی بۆچی ئەڵێ سەوزەڵێ خانم یانی بۆچی کراس زەردی نەوتوو؟ باشە قەینا ڕاست ئەکا. نەتبینم گەر ڕۆژێ ناوات. ئەبێ بۆ نەکا کەچێکە. وەڵای من ئەو قسەیەم بەس لەوا بیستوە کە گریشێ زۆر زۆر لات بێ. ئێ باش. ئا لەو کاتە وای پێڵێن بەڵام نازانم سەوزەڵە خانمەکە. باشە تۆ توانی شتێکی ترمان پێ بڵێی یانی تەعبیرێکی تر لەو جۆرە مەسەلەن ئەڵێ ئەسپێ لە باخەڵما سەوزەڵە خانم ئەڵێ شتێکی تریش هەیە لەو بابەتە. شتێکی تر. حەزەکی خۆم پێ دەڵێم مشکلە نییە ئەڵێ ئەسپێ لە بەرباخەڵما فەتەڕۆ ئەڵێ ئەی باشە ئەو فەتەڕۆیە چییە؟ زانی چۆنە تۆ یارمەتی ئەو فەتاحەیە وێ لە پورزای منە بەس ئیسا ئێرەی جێهێشتووە زۆر کوڕی چاکیشە. لە خاریجە؟ بەڵێ بەڵێ ئیسا ئەو فەتاحە وا نییە کۆی کەی باسی ئەکەن. یانی ئێستا فەتەڕۆ ناڵێ ئەوە جاران چۆن بوو؟ ئەگەر تۆزێک بە بڵێی فەتەڕۆ فەتەڕۆ. نا ئەوە نازانم تۆ تا گوایە فەتەڕۆ مامە بڵێیت ئەو فەتەڕۆیە کە باسی ئەکا ها؟ ها؟ ئا تۆزێک زام. دە تخوا بە یارمەتی. هەر پێم خۆشە. جا نوقڵەی دەدەمە. ئاخە تۆ نوقڵەکە. بە نوقڵەوە کاکە من بن خۆم وایە وتووە ئەو نوقڵەوە بێ لە دەی بەس قوربان فەرموو فەتەڕۆ. باشە با نوقڵەکە دانم بۆ دەڵێم. نا موستەحیلە داینانی. هەر بە نوقڵەکەوە؟ ئا وەڵا بە نوقڵەکەوە. ئای بەسەر گردبم فەتەڕۆ وای بەسەر گردەوە و ئای وەکەوە خوێنی فەتەڕۆ ئای وەبان بەردەوە و. بەس فەتەڕۆ فەتحوڵا ڕەفیت نەوتوە. کاکە گیان ئێمە زۆر سوپاسی بەڕێزت ئەکەین کە هاوکاری کردوین لەم بەرنامەیە. منیش زۆر زۆر هیوادارین سوپاستان ئەکەم. گۆرانیەکەتمان پێشکەش بکەیت و ئێمەش پێشکەش ئەکەین بە سەرجەم بینەرانی خۆشەویست. بەس با من منیش دەرنەکەوم. پێشکەشی ئەکەم بە هەموو گەلی کورد و بە هەموو شاری ئەرێ سلێمانی و عومەر ئێوەی عومەر بەڕێز و وەرە خۆشەویستیش. بەقوربان وەرە ئەهینا ئەی کەسی تر نەهاتووە. با با بۆ تۆ با بزانین چی ئەڵێ تۆ بەتەمای چی بڵێی. شتێکە هەر بۆ ئەڵێم قابیلە. گۆرانی ئەڵێ دوای تۆ وانیە؟ بەڵێ. ئەی بەسەر چاوم حەزەکەی. ئەی هینا. بەرە وەڵا حەزەکەی بەس ئەی دەقە با. یەکێک دیارە لەو سەر کاک. گیان گیان. هینا بەڵێ کاک کاک ڕەز. بەڵێ ئەر بەڵێ قوربان. بەڵێ بەسەر چاو. هەر دوای جەزا ڕەزا. ئەڵێ لێکۆ زۆر نزیکە. وەڵا خۆ وەی بۆ. وەڵا وتی دوای جەزا با بران ڕەزا. کاکە برا بن. ڕەزا چاو ڕەش بی. ئا دە باشە بەسەر چاو دوای جەزا ڕەزا بەسەر سەرم. باشە بەقوربان. ئەو من ئەچمە دوای گۆرانیشیش کاک گەڕێ. کاک رەزا جان فەرموو گۆرانیەکە و پێشکەشی بەسەر بینەرانی چاو. خۆش. شلشل بارمكا شلشل باوانيا شلشل بارمكا شلشل باوانيا ئارامی دێوم هێزی ژیانم ئارامی دێوم هێزی ژیانم پشتێ شلومل هەستە بایانە پشتێ شلومل هەستە بایانە تا بە یەک داگەین ئاخر زەمانە تا بە یەک داگەین ئاخر زەمانە. ئەوەندە خۆمم کردووی بە قوربان ئەوەندە خۆمم کردووی بە قوربان لە خۆت بایی بووی نایەیتە جێژوان لە خۆت بایی بووی نایەیتە جێژوان پشتێ شلومل هەستە بایانە پشتێ شلومل هەستە بایانە تا بە یەک داگەین ئاخر زەمانە تا بە یەک داگەین ئاخر زەمانە. لە هەرچی یەکیم هەرتم لە یادە، لە هەرچی یەکیم هەرتم لە یادە. دڵەکەم بارم بە تۆ شادە، دڵەکەم بارم بە تۆ شادە. پشتێ شلومل هەستە بایانە، پشتێ شلومل هەستە بایانە. تا بە یەک داگەین ئاخر زەمانە، تا بە یەک داگەین ئاخر زەمانە. ئەگەر لێ دوور بووم یادم کەراوە، ئەگەر لێ دوور بووم یادم کەراوە. یادی ئەو شاوەی ڕۆژمان کرداوە، یادی ئەو شاوەی ڕۆژمان کرداوە. پشتێ شلومل هەستە بایانە، پشتێ شلومل هەستە بایانە. تا بە یەک داگەین ئاخر زەمانە، تا بە یەک داگەین ئاخر زەمانە. وەڵایی ئەو گۆرانیە و جەزا عەبدوڵای خۆش بوو خوا ئاگایرە عەیب نەبوایە هەڵەسام خۆم لێیا تێر هەڵەپەڕ ئەرێ باشە عومەر بۆ نەهاتەوە بۆ خاتری خوا چی بەس ئەوە چیە ئەوە ڕەزام یانە ئەرێ عومەر ڕۆڵە بۆ لێ هاتووە کوڕە بەخێر بێ ڕەزا ئاگا لە وەزعم نییە چوومەوە دایکم خەریکی پەرەمێز بوو هەرچی مەکرەوە نییە بی سینەکەی گیرا بوو ناوی چییە؟ ئێ مەملی مەمانەکەی. کورە مەملی مەمانەکەی گیرا بوو. باشە ڕۆڵە وەڵای تۆ ئەم سەر و قەزای هاتووە باشە جا ئەو بەس هیچ چاکە بیتەوە بەخوا ئاوا بڕۆ دەرزی لێ تەقی بەسەرما. وەڵای مشکلە. یاخوا بەخێر بێ کاکە ڕەزا. کاک ڕەزا جان بەخێر بێ وەڵای کاک ئەمە هەر ئەینێرم بۆ شتێک ئاوا لەو سەرەوە بە کەتنێ گەوێتەوە. فەرموو کاکە ڕەزا. نازانم چی لێ بکەم. قوربان بۆشەکەیم بەرێ. بۆشەکەیم بەرێ. بەخوا کاکە ڕەزا جان داوای لێ بردن ئەکەین. ئەوە عومەر ئەمڕۆ ئەوەی لێ کردوە ئەڵێ باوەکو بەراتی لێ نییە. ئەڵێ حاجی ڕەحمانی دراوسێمانم بینیوە گیرفانی ئەوە هەردووکی هەڵساوە عەینە شەوی بەرات. بڕوات نەبێ حاجی ڕەحمان دراوسێمانە گیرفانی ئا ئاوای لێ هاتبوو ئەمەی تێکردبوو 6:30 بەیانی ئەڵێ نمازاکە ئەڵێ ساچمە چەنی پێوە ناوم 6:30 بەیانی. وەڵا خۆ ڕاست ئەکەم ماڵیان وا بێ جاری وایە 20 کەس بەیەکەوە ها پیاو ڕۆح ئەچێ. ئەو کاک ڕەزایە. کاک ڕەزا جان بەخێر بێی بەقوربان. زۆر سوپاس مەمنونم. وەڵایی کاکە گیان من نەمزانی ئاوایت بەو سەروشکڵەوە هاتەوە بەخوا هەر کاک ڕەزا گیان ئێمە لەم بەرنامەیە کە بەڕێزە بەشداری ئەکەی هیوادارین کەوا بتوانی وەکو هاوڕێکانی خۆت دیاریەک پێشکەش بکەی بە ئەو بینەرە خۆشەویستانە و بە بۆنەی جەژنەوە ئیتر نازانم بەڕێز چی ئەڵێی بە بینەران. هەر بە بۆنەی جەژنەوە پیرۆزبایی خۆم ئاراستەی سەرجەم گەلی کوردستان و هەموو هونەرمەندە میللیەکان و پیرۆزباییش لە کاکە عومەری سەرسووتاو. داماوە مەگەر ئەوێ پێ بڵێن تازە. دەستێک بە منیش بێ. ئارە بەسەری باوکم پەیوەندیە. پەیوەندیە پەیوەندیە پەیوەندی. ئەلو. چۆنی کا عومەر؟ باوکە ڕۆ ئافرەتە. کا عومەر؟ ئەی گیان بەڵێ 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 فەرموو. ئەوە بۆ دەنگی نییە؟ دەنگم نییە؟ سەوت هەیە و ڕەسم نییە یانی ئالێرەکەی بۆ بایە باوکە ئەلێرەکەی بۆ بایە. فەرموو.